ئەمە تابلۆی پۆلێ گەنجی گیان بەختکردووی نیشتیمانە. 35 ساڵ پێش ئێستا لەم شوێنەدا تەرمەکانیان دانرابوو. جەستەی بێگیانی 11 گەنجی کورد لێرەدا کەوتبوو. لە ترسی بەعسییەکان کەس نەیوێرا بڵێت یەکیشیان کوڕی منە. هاتن تەماشایان کرد و بێناز بەجێانێت. کە تەماشام کرد لێرە ئالەم ساحەیە ئەو شەهیدانیان دانابوو، پرەیان نابوو حەرەسێکی زۆری. سەربازی ئەو کاتە ئیستیقبارات و ئەمانە ئەیوت بە خەڵکەکە تەعال ئەلگو هەڵی بژێرم زان کی ئەناسن. منیش لە تەنیشتیانە وەستابووم لای سەری ئامۆزاکەی خۆماکە شەهید فاتح بوو، سەریشی برینار بوو. بینیم کەوا ئەوە بەڵام منەمانوێرە خۆمان بکەین بە خاوەنیان. تا ئەم ساتە یادی شەیدانی دوودارە دەکرێتەوە، تەرمەکانیان نەدۆزراوەتەوە. هاوڕێیەکی شەیدەکانیش دەڵێت لە نەبەردی و ئازایەتیدا گیانی خۆیان بەخشی بۆ ئازادی و دادپەروەری. ئێمە لە ڕاستیە لە شەوی 25 لەسەر 25 حوتی هێشتا و حەوت بەرنمەیەکی تۆکمە دانرابوو بۆ کۆنتترۆلکردنی هەموو ڕێبایەکان و معسکەری دوودارەی ئەو سەردەما. ئەو بەرنامە کە دانرا لە ڕاستیا بەرنمەیەکی تۆکمە بوو، بەڵام لەبەر چەند هۆیەک فەشەلی هێنا لە ئەسڵا. بەڵام بەهۆی کەمتەرخەمیەکەوە لە ڕاستیا کۆمەڵی بابەت بوو نەگەیشتە سەرجەم فەرماندەکان لەو شەوە. بەڵام وەلحاسر شتەکان کە کرا لە سێ مەحوەرەوە لە سێ مەحوەرەوە شەڕەکە ڕوویداد. ئیتر لەو سێ مەحوەرەوە ئیتر بۆ هۆی شەهیدبوونی کۆمەڵێ پێشمەرگە و برینداربوونی کۆمەڵێ هاوڕێی ئازیزی ترمان کە ئێستا هەندێکیان لە ژیان داماون و هەندێکیشیان کۆچی دوایان کردووە. برای یەکێک لە شەهیدەکان دەڵێت نرخی خوێنی شەهیدەکانی ئێمە موچە و ئیمتیازاتی مادی نییە، بەڵکو ئازادی و دادپەروەریە. هەزار شەهیدی وان بیرەکەوێتەوە، هزار شتیگە کە بۆە وانە بایە بەڕاستی شتی باشتر بواە شتێ وایە پایامەکەی گەورەتر بێ. یعنی شەهید دەوێت بخۆشێت. ئەمەی بۆ نەکرێ بە جادێ لێرێ مناڵێک خوێندنگای تەواکە ڕانەگا کۆس نەکا لە ئاوی ئیجاب بکەینکە، بەڵکو دابنیشە خزمەتی گەنیان لە شوێنێکی وەک دەربنی خانەکو بیست مەڵن بێ ئاوە بەحرەکە لە تەری شوێتی کاکە بۆ خاتی خوا ئەمە مەگەن ئەوەم کەم پیرۆسرە. بەمۆ زمناکۆ و زەردە سەدان چیرۆکی لەم جۆرەی لە خۆ گرتووە، بەڵام دوای 30 ساڵ حکومڕانی کوردی و بەخشینی گیانی هەزاران کەس هێشتا وڵاتیانی کوردستان داوای ئازادی و دادپەروەری دەکەن. ڕێبین محەممەد چارپرێز دەربەنی خان.